لکوندا با چارەسەری تاعون بەکار هێنراوە. دەوترێت بۆ خانمانی دوگیان زۆر بەسوودە. باشترە لە ڕۆژێکدا چەند دانەی لێ بخورێت. سیر بۆندارە پڕسوودەکە. سیر یەکێکە لەو سەوزانەی کە لە دێر زمانەوە لە زانستی پزیشکی کۆندا گرنگیەکی زۆری پێدراوە. بەتایبەتی بۆ چارەسەرکردنی سەرما و هەڵامەت مێژووی بەکارهێنانی بۆ هەزارها ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە. دەوترێت لە کۆندا بۆ چارەسەری نەخۆشی تاعون بەکارهێنراوە بەهۆی ئەوەی هەندێک لە کاریگەریە لاوەکیەکانی نەخۆشیەکەی کەم کردۆتەوە. هەروەها میسر یەکۆنەکانیش بەکاریان هێناوە و سوودێکی زۆریان لێبینیوە. هەروەها ژۆکارە کە دەبینین لە هەموو جیهاندا گرنگیەکی زۆری پێدەدرێت. لە چێشت خانەکانیشدا بوونی هەیە. بەڵام سیر بەهۆی بۆ نەتیژەکەیەوە کە زۆربەی کەسەکان پێی تێکدەچن و بێزارکەرە کەم بەکاردەهێنرێت. وێ چەندین ڕێگا بەکارهێنراوە بۆهۆی سوودەکانی بمێننەوە و بۆنەکەشی لاببرێت. زانایان ئاماژەیان بەوە داوە کە خواردنی سیر بەبەردەوامی دەبێتەوەی کەمبوونەوەی ڕێژەی کۆلسترۆڵی زیان بەخش لە خوێندا. ئەمە ژوا دەکات کە فشاری خوێن دابەزێنێت و مەترسی توشبوون بە نەخۆشیەکانی دڵ کەم بکاتەوە. سیر هەزاران ساڵ پێش ئێستا وەک چارەسەرێکی سروشتی تایبەت بە نەخۆشیەکان بەکارهێنراوە بەهۆی ئەوەی لە پێکهاتەیدا چەندین ڤیتامینی وەک ڤیتامین B6 و ڤیتامین C بوریان هەیە. هەروەها دەوڵەمەندە بە مادە کانزاییەکانی وەک مەگنیسیۆم و پۆتاسیۆم و کالسیۆم. جگەلەوەش لە پیشەسازی دروستکردنی مەرهەم و قەتراندا سوودێکی زۆری لێوەرگیراوە بەتایبەتی بۆ ئەو شوێنانەی کە تووشی هەوکردن بوون. زانایان بازەوە دەکەن کە ئەو کەسانی تووشی هەڵامەت بوون پێویستە دەنگێک سیر بخۆن چونکە یارمەتی دەرە لە زوو چاکبوونەوەیە. سیر بەوە ناسراوە کە یەکێکە لەو سەوزانەی دژە ئۆکسان لە پێگاتەیدا هەیە. ئەوە ژوا دەکات کە ئەگەری تووش بوون بە نەخۆشەکانی شێرپەنجە کەمتر بکاتەوە. بەتایبەتی شێرپەنجەی قۆڵۆن و شێرپەنجەی گەدە و شێرپەنجەی پەنکریاس. جگەلەوەش سیر توانەی بەرەنگاربوونەوەی چەندین جۆری بەکتریای مشەخۆری هەیە. بەتایبەت ئەو بەکتریا مشەخۆرانەی کە تووشی ڕیخۆڵە و گەدە دەبن. پزیشکەکان ئاماژگاری خانمانی دووگیان دەکەن کە سیر لە خواردنەکانیاندا بوونی هەبێت بەهۆی ئەوەی سووڕی خوێن چالاک دەکات، فشاری خوێن کەم دەکاتەوە. ئەمەش بۆ سەلامەتی دایک و کۆرپەلە بەسوودە. هەروەها دەبێتەوەی کەمکردنەوەی هەستی ماندووبوون کە زۆر کات خانمانی دووگیان هەستی پێدەکەن. ڕۆژانەوە باشترە دەنگێک یان دوو دەنک سیر بخورێت بەمەرجێک لەسەر گەدەی بەتاڵ نەبێت چونکە لەوانەیە ببێتە هۆی ئەوەی گەدە بریندار بکات یاخود گەدا تووشی نائارامی بکات. هەروەها پێویستە سیری تازە بخورێت چونکە بە هەر جۆرێکی تر بخورێت ئەوە زۆربەی ئەو مادە خۆراکی و گرنگانەی کە لە پێگاتەیدا هەیە لەوانەیە لەدەستیان بدات.